کتێبە کە لە سوننەتا دانراوە، کە لە سوننەتا دانراوە بۆ ئیثباتکردنی ئوسولەکانی ئەهلی سوننە دانراوە، ئەمە خاڵی یەکەم. دووەم بۆ ناساندنی دژەکانیان، هەر ناساندنیان نە حوکمدان لەسەریشیان، حوکمدان لەسەریشیان. طبعا ئەشیت کتێبەکانی تری سوننە خوێنیتەوە سەیرەکەی بیدعەت پێ ناسێنێ، مبتەدیعەکانە پێ ناسێنێ، حەقیقەتی سوننەتیشە پێ ئەڵێ. باشە، بەڵام ناچێ حوکم با لەسەر مبتەدیعەکان تاک بە تاک، سەرە گەورەکانیانە پێ بناسێنێ، ئەنجا دوایی جوندیەکانیشیانە پێ بناسێنێ تا حوکمیان لەسەر با. بەس ئەم کتێبە دانیشتووە لەو بوارەیە با بڵێین حوکمی داوە لەسەر سەرە گەورەکانی بیدعە و لەسەر شوێنکەوتەکانیشیان بە ئەعیان تاک بە تاک حوکمیان لەسەرە، کافرە موسڵمانە حوکمەکەی چییە. کتێبەکانی تر کەم ئەوەی تیا بینی یاخود هەر نایبینی، زیاتر سوننەتە پێ ناسێنێ و دژەکەی کە بیدعەیە. بەڵام ئەم سوننەتە پێ ناسێنێ، دژەکەی کە بیدعەیە پێ تەناسێنێ، گروپەکەت پێ ناسێنێ، داهێنەر و دامەزرێنەکەی پێ ناسێنێ، حوکمیشی لەسەرە یا حوکم لەسەر ئەتباعەکانیشیە. ئەمە بۆیە ئەم کتێبە قورسترین کتێبە لەسەر دڵی گومڕاکان، چونکە حوکم لەسەریان ئەدا، بۆیە حەز ناکەن بخوێنرێ، بۆیە ئینکاریەکەن، بۆیە دژینی، چونکە حوکم لەسەر تاک بە تاکیانە داڵێت تۆ ئەو حوکمەکەتە، ئەم ئەو حوکمەکەیتی، ئەو حوکمەکەیتی. حوکمەکەش بە چییە؟ عەبدوڵای کوڕی ئیمام ئەحمەد هیچ حوکمێکی هی خۆی نییە، هەر هەمووی هی ئیمامەکانی ئیسلامە. یا ئەڵێ حدثني أبي، باوکم پێوتم. جاری وایە ئەڵێ سەنەدەکەی ضعیفە، جیزی ئەڵێ حدثني أبي، ئەڵێ باوکم پێوتم، کوڕ و باوکن سەنەدەکەی چی ضعیفە؟ ها؟ ئەڵێ باوکم پێی وتم لە وەکیعەوە، ئێ وەکیع مامۆسای باوکی بووە، چی سەنەدەکەی ضعیفە؟ ها؟ ئەڵێ باوکم پێی وتم لە ابن عوینەوە، ئێ ابن عوینە مامۆسای باوکی بووە، چی ضعیفە؟ ئەڵێ باوکم پێی وتم لە شافعیەوە، شافعی مامۆسای باوکی بووە، چی ضعیفە؟ ئەڵێ باوکم پێی وتم لە عەبدوڕەحمانی کوڕی مەهدیەوە، ئێ عەبدوڕەحمانی کوڕی مەهدی مامۆسای باوکی بووە، چی ضعیفە؟ یعنی ئەمە نەفامی و نەزانی ئەهلی جەهلە. ئەنجا باشە ئێوە ئەگەر جەهمینین، کتێبەکە کە باسی جەهمیەکانەکە بۆ ئێوە تاتان لێیە، بۆ شێتە بن، بۆ هارە بن. کە باسی معتەزیلەکانەکە ئێوە بۆ ئەچنە سەر کێو هارە بن، شێتە بن، قساکەن. ئێوە سەربۆنین و وازی لێبێن، وەختان نەبێت تاو ئێوە ناگرێت. بەس چونکە خۆیان جەهمین، کە ئێستا باسی یەکەین ئوسولی جەهمیەت تا کوێ هاتووە و ئەم گروپانەی ئێستاش بنەماکانیان لە کوێوەیە، هەمووشی بە قسەی زانایان باسەکەینی خۆمان نا. ئەو وەختەی تر بۆ تایان گرێ و ئەزان کە ئەمە قسە باو باپیرانیان ئەوترێ، چونکە ئێستا تۆ نابینی ئەشعەریەک یا ماتوریدیەک تەکفیری جەهمی کوڕی سەفوان بکە، جەعدی کوڕی درهەم بکە، نابینن بە هیچ شێوەیە، یا تەبدیعیان بکە، نایبینن بە هیچ شێوەیە. سەبەب چییە؟ باپیرە گەورەیانە. ئێستا باسێکی باپیرە گەورەیانە، دامەزرێنەریانە، تر بە مەرحەلا داتۆ گۆڕانکاری بەسەر هاتوو. طبعا ئاگادار بن لە تعریفی سوننەکەوە بۆمان دەرەکەوێ سوننی ئەو کەسەیە کە لەسەر طریقەتی رسول الله صلی الله علیه وسلم لەگەڵ هاوەڵەکانیەتی بە قسە، بە کردار، بە بیروباوەڕ، و بەریە بە قسە و بە کردار و بە بیروباوەڕ لە ڕێبازی گروپە ئاگریەکان، الفرق الناریە، بەریە لە هەر هەموویان، دوورە لێیان بە هەموو شێوەیە. ئەم کتێبە کە ئیمامی عەبدوڵڵا دایناوە ئوسولەکانی ئیسلام جێگیرەکە، ئوسولەکانی سوننەت جێگیرەکە و گروپەکانی مخالفی ئوسولی سوننەت ئەهێنێ و قسەیان لەسەرە ئەکا و گومڕاییەکانیان دەرەخا و دواتریش حوکم ئەدا بە ئەحکامی سەلەف، بە ئیجماعاتی سەلەف لەسەریان. ئوسولەکانی ئەهلی سوننە کامانەن؟ ئەعظەمترین ئوسولەکانیان ئەرکانەکانی ئیمان و ئەرکانەکانی ئیسلامن، ئیمان باللە، مەلائیکەت، کوتب، ڕسول، قەدەر، خەیر و شەڕی یەوم الأخیر. ئەمە گرنگترین ئوسولەکانن ی ئەهلی سوننە. ئەنجا دوایی شەهادەتەین و سەلات و زەکات و حەج و سەومی ڕەمەضان. لە هەر هەموویا حەزەکەم بزانن گروپی گومڕا مخالفە ئێمەی کردووە. نیمانە لە یەکێ لەم یانزە ئەسڵەیە کە شەشی ئیمان و پێنجی ئیسلامە، گروپی گومڕا و سەرلێشێوامان نەبێ مناقەشە و با بڵێین منازعی ئەهلی سوننە و جەماعی نەکردبێ. نیمانە لە هەمووی هەمان.